باش بۆ ئێستان ئێستا دەیبینن ئەوێنەی ساتی گەشتنی مەسوور بارزانی و شاندەکەیەتی بۆ لای سەرۆکایەتی ئەنجومەنی گەلی کلدانی سریانی ئاشووری ئەمە پێنجەم و دوامین کۆبنەوەی ئەمڕۆ دەبێت و کۆبنەوە لەگەڵ پێکاتەکان کۆتایی دێت ئەم کۆبنەوانە لە دوایەوە دێت کە هەفتەی ڕابردوو مەسوور بارزانی ڕاست پێدراوە بە پێکەنانی کابینەی نۆمی حکومەتی هەرێمی کوردستان لە سلێمانی لە گەڵێکیەتی نیشتیمانی کوردستان و لەگەڵ بزوتنەوەی گۆڕان ئەگەر حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان کۆبوو ئەنجامی کۆبنەوەکانی باشبوون و وێنانی ئێستا دەبینن وێنەی ڕاستەوخۆن کە مەسرور بارزانی سەرۆکی شاندی سەرۆکی ڕاستپێدرا بۆ پێکرانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان لە لای سەرۆکایەتی ئەنجومەنی گەلی کلدانی و سریانی ئاشووریە لەوێش دوامین کۆبنەوەیان ئەنجام دەدەن و ئەمڕۆ دیدار و کۆبنەوانە بۆ بوون کە پێکاتەکان بەشداریکی کاران لە پێکەنانی حکوومەت و بەشداریکی کاران لەنێو حکوومەتی هەرێمی کوردستانە هەبێت بەرنامە و کاری کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان بەم شێوەیە کە دەوێت هەموو پێکاتە و لایەنەکان بەشداریکی کارا و بەرچاویان لە نێو کابینی نوێدا هەبێت و ئەمڕۆ لەگەڵ چوار لایانی دیکە کۆبەوە ئەمە بڵێن لەگەڵ نۆ پارتولانی تورکمانی دواتر لەگەڵ بەرەی تورکمانی دوای ئەوانیش لەگەڵ بزوتنەوەی دیموکراتی ئاشووری و دواتریش لەگەڵ ئەنجومەنی کلدانی ئاشووری ئێستا لەگەڵ سەرۆکایەتی ئەنجومەنی گەلی کلدانی سریانی ئاشووری پاش کەمێکی تر کۆبنەوەکانی دەست پێ دەکات وێنانە دەیبینن ئێستا وێنەی ڕاستەوخۆن لە نێو بارەگای سەرۆکایەتی ئەنجومەنی گەلی کلدانی سریانی ئاشووری لەوێ پاش کەمێکی تر کۆبنەوەکانیان دەست پێ دەکەن ئەو لە ئەوانیش ڕابۆچوونی خۆیان لەبارەی پێکەنانی کابینەی حکوومەتی هەرێمی کوردستان ئاڵۆگۆڕ دەکەن و خواستی خۆیان داواکانی خۆیان و داواکاریەکانیان دەگەیەنە مەسرور بارزانی ڕاستپێدراوە بۆ پێکەنانی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان پێشتر محەممەد ئیلخانی سەرۆکی پارتی گەشەپێدانی تورکمانی ڕایگەیاند کۆبنەوەیان لەگەڵ سەرۆکوەزیرانی ڕاستپێدرا و ئیجابی بووە و بەڵێنی پێداون کە داواکاریەکانیان جێبەجێ بکات ئاماژەی بۆ داواکە داواکاریەکانی ئەوان بوونی پۆست بووە لە نێو سەرۆکایەتی هەرێمی کوردستان و لە نێو حکوومەتتا ڕاوێژکاریان هەبێت بەڵێ وێنان ئێستا دەبینن وێنەی ڕاستەوخۆن پاش کەمێکی تر کۆبنەوەی مەسرور بارزانی ڕاستپێدراوە بۆ پێکەنانی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان و شاندی ئاوەری لەگەڵ سەرۆکایەتی ئەنجومەنی گەلی کلدانی سریانی ئاشووری لە هەولێر دەست پێ دەکات ئەمڕۆ ئەمە دوامین کۆبنەوەیە و دواتر چاڵی تەواوی لایەنەکان دەکات کە بەشدار دەبن لە حکوومەتی هەرێمی کوردستان